دایکان و باوکانی بەڕێز پێویستە کۆمەڵێک ئامۆژگاری بکرێن. ڕوو دەکەمە دایک و باوکە بەڕێزەکان پێیان دەڵێم مناڵەکانتان، کوڕەکانتان، کچەکانتان زەخت و زۆریان لێ مەکەن بۆ زەواج. ئەبێ شوو بە فڵان کەس بکەی، ئەبێ فڵان کەس بهێنی. زەختیان لێ مەکەن، زۆریان لێ مەکەن. لە خوێندندا بە هەمان شێوە. مناڵەکەت مێشکی وەری ناگرێت، نابێت زەختی لێ بکەی. نابێت تەهدید و هەڕەشەی بکەی، چونکە هەر ئەوەندە دەتوانێ. بۆیە بە تایبەتی ئەگەر هەرزەکار بوون لەگەڵیانا بە نەرمونیانی قسە بکەن. زۆر زۆر گرنگە، چونکە ئەوان زوو بڕیاری خۆکوشتن ئەدەن. هەرزەکارەکان، گەنجەکان، لەسەر ئەوەی کە قسەیەکیان پێ بکرێت، جوێنێکیان پێ بدرێت، سوکایەتیەکیان پێ بکرێت، زۆر بە ئاسانی چونکە تەجروبەیان نییە بڕیاری خۆکوشتن ئەدەن، بڕیاری خۆخنکاندن ئەدەن، بڕیاری خۆسووتاندن ئەدەن. خەڵکە بۆ خۆی کوشتووە لەبەرەوەی دایانە بە فڵان کەس، خۆی کوشتووە لەبەرەوەی فڵان کەسیان بۆ هێناوە، خۆی کوشتووە لەبەرەوە دایک و باوکی وتیانە ئەگەر ئەوەندە دەرەجە نەهێنی وات لێکەین. بۆیە سەبریان کەمە تەجروبەیان کەمە هەرزەکار زەختیان لێ مەکە لەو مەسالانەدا تکاتان لێ دەکەم ڕجاتان لێ دەکەم خەڵکەیە ئەڵێ یەک زلێکم داوە لە کوڕەکەم کوڕەکەم یەک فیشکی ناو بەسەر خۆی خۆی کوشتووە هەوڵ بدەن ڕێک و پێک بن گەنجە بەڕێزەکان لەگەڵ دایک و باوکتاندا و دایک و باوکی بەڕێزیش ئێوش زۆریان لێ مەکەن بۆ شتەکان چونکە شت بە زۆر نابێ ئەبێ بە قەناعەتەوە بێت.